یەکێک لەو دیمەنانەی کە جێی سەرنج بوو ڕۆژانە کە بەم ڕێگایە هاتووم سەیرانکەرێکی زۆر گەشتیارێکی زۆر لەم ناوچەی شەمیرانە بووە بەڵام ئەمڕۆ کە لە ئەسنای مانگی پیرۆزی ڕەمەزان و ڕۆژی دووەم داین دەبینن وەکو دەڵێ کشوو ماتە هیچ گەشتیارێک تەنان هیچ هاوڵاتێکیش لەم دەڤەرە نابینێت ئێرە ناوچەی گەشتیاری شەمیرانە کە لە ڕۆژانی ئاساییدا دەتوانین بڵێین ڕێبەر ڕێبوار ناکەوت لە قەرەباڵخی و لە بوونی گەشتیارێکی زۆر بەڵام لە ئێستادا تەنانەت یەک هاوڵاتی یەک گەشتیار نابینیت ئەمەش من وەکو هاوڵاتی دڵم پێی خۆش بوو لەوەی کە سوپاس بەخوا خەڵکی ئێمە خەڵکی هەرێمی کوردستان ئەلحەمدوللا ئەو نەپابەندە بە ئاینی پیرۆزی ئیسلام و پەرستشەکان و عیبادەتەکانم